جه برنامه کرد کنکشن دنگ امریکا ل واشنگتن پایتخت سلاوورز اصالح دمیجر لگل هفکارین خو به خیراتنا و دیکم و به سرنوچهان دست به برنامه دیکم. برپرسین امریکی هول ددنه هن سوزانج بو عرب کرنا خو پیشاندانان پیک بینن. بلاوبونا ویروسا کرونا له هرما کردستان عراق بردوامه. کاملا یاوانه یا جنگه بحثا پیسبونا کشو هواوانه دیکه. ل باجار نیویورک کارمندین تندرستی خو پیشاندانه که آشتیانه ل تا خامن هاتنه ل دار خستو تدا نرازیبونا خو ل دور ندادمندیا کو دبیجن او دناوا نخوشخانه اند دبینین آنی زمان. بدهان خو پیشاندر به ماسکو هنجوان به جلوبرگین سپی وینین جورج فلویده که دناو دست پولیس تا جیان خوش دست آبویده و هر وها درشمن وکو جیان رشان گرینگ بلند کرن. تیزانین که شاردار نیویورک گوتبو وی قدخیا در کتنا جدروا یا روجا شمیه بهتر دریج بکه لی او روجا دنجیا خواهگریا و قدخه بداوی آنی. ده دمکی دا که خو پیشاندان دجی مرنا جورج فلوید دناو دست پولیس تا لپرانیا ولایت امریکی بردوامن بر پرس هول ددنه که جبو آرام کرنا روشه هن سوزان پیک بینن. ده همان دمه ده خمو مترسیا بلاوونا ویروسا کرونا جی هین لداره به تایبتی پشتی وان خو پیشاندان برفره. خو پیشاندانەکانی دژبەڕێکەسپەرسی لە سەرانسەری ئەمریکا لە پشووی هەفتەدا بەردەوام بوون. 2 هەفتە دوای کوشتنی جۆرج فلۆیدی ڕەشپێس لە سەردەستی پۆلیسێکی سپی پێس لە میناپۆلس لە ویلایەتی مینیسۆتا. بە هەزاران ڕۆژان لەسەر شەقامەکانی شارە سەرەکیەکان. لە نیویۆرکیش سەرڕای قەدەغەکردنی هاتوچۆ کە لە دوای هەشتی شەوە لە ئارادا بوو شارەکە شەوێکی ئارامی بەخۆوە دی. من لە دەرەوەم لە پاش قەدەغەکردنی هاتوچۆ چونکە ئەمە شۆڕشە. لە ئێستادا ئەمە هەموو شتێکە بۆ من. ئەوە 2020 بۆ هەتا ئێستا مامەڵە لەگەڵ سیستەمی جیاوازی ڕەگەزیدا بکەین. هەستی هاوکاری و هاوسۆزی خۆپیشاندەران لە تێکڕای شارەکانی هێنا بۆ سەر شەقامەکان کە دروشمی یەکسانیان هەڵگرت بوو داوای دادپەروەریان دەکرد. کاتی ئەوە هاتووە دادپەروەری لەم وڵاتەدا بەرقەرار بێت. ئێمە لەو باوەڕێداین تا مامەڵەی یەکسانی لەگەڵ هەموو کەسێکدا نەکرێت ئاشتی نایەتە دی. خۆپیشاندانەکان تا ڕادەیەکی زۆر بە شێوەیەکی ئاشتیانە بەڕێوە چوون. تەنانەت لەو شوێنانەی پێشتر تۆنتوتیژی وەتاڵانی بەخۆوەدی بوو. گرتبوونەوەکانی خەڵقی سیمایەکی تایبەتی پێوە دیار بوو کە خۆپیشاندەرانی لە تێگڕای ڕەگەزی جیاوازەوە بۆ یەک مەبەست لە خۆکۆ کردبەوە. لە ڕاستیدا ئێمە هێشتا بزوتنەوەی لەم جۆرەمان نەدیوە کە خەڵکێکی زۆر لە ڕەگەزی جیاوازەوە لە یەک شوێندا کۆ ببنەوە لە پێناو یەک کێشەدا کە لە مێژەوە شاراوەتەوە. داواکاری خۆپیشاندەران بۆ گۆڕینی سیستەمی پۆلیس کاربدەستانی ویلایەتەکانی هەنداوە چاکسازی بکەن. شارداری نیویۆرک بیل دی بلاسیۆ باسی لە گرتنەبەری هەنگاوی گرنگ لەو بارەیەوە کرد. ئێمە بودجە لە بەڕێوەبەراتی پۆلیسی نیویۆرک دەگوێزینەوە بۆ دەست پێشخەریەکانی گەنجان و خزمەتەکانی کۆمەڵایەتی و دەکاریەکانی لە هەفتەی داهاتوودا لە پرۆسەی بودجەکە بازەکرێت. من ئەمەوێ خەڵکی تێبگەن کە ئێمە پابەندین بە گۆڕینی سەرچاوەکان تا جەخت لەسەر گەنجانمان بکەین. ئەو کارەش ئەیکەین بەو شێوەیەی دڵنیابین کە شارەکە ئارامە بێت. لەم دەمەی وڵاتەکەش سەرقاڵی خۆپیشاندانەکانە نیگەرانیەکانی پەتای کۆڤید-19 زیادی کردووە کەوا باوەڕ دەکرێت ژمارەیەکی زیاتری خەڵقی تووشی ڤایرۆسەکە ببن پاش بەلاوانانیان بۆ ڕێکارەکانی و دوورکەوتنەوەی کۆمەڵایەتی لە پێناو بەشداربوونیان لە خۆپیشاندانەکاندا. دواترین ئامارەکان وا ڕادەگەیەنن ژمارەی توشبووان 1,920,904 کەسی تێپەڕاند بێت و ژمارەی گیان لە دەستدان لە 109,900 کەس زیاترێک بێت. لەلایەکترەوە ڕخنەکان لە سەرۆکی ئەمریکا دۆناڵد ترەمپ زیادی کردووە لەبارەی شێوەی مامەڵەکردنی لەگەڵ ڕەوشەکەدا. لە دواترینیاندا ژەنەرال کۆڵن پاوەڵی کۆماری و وەزیری دەرەوەی سەردەمی سەرۆک بوش گوتی سەرۆک ترەمپ پەیڕەوی دەستور ناکات و هەچ کەسێک رخنەی لێ بگرێت هێرشی دەکاتە سەر. سەرۆک ترەمپیش پاش ماوەیەکی کورت لەسەر تویتەرەکەی رخنەی لە کۆڵن پاوەڵ گرتەوە و گوتی پاوەڵ کاتی خۆی گوتوێتی کە عێراقچێکی کۆمەڵکوژی هەیە وا دەرنەچوو ئەمریکا کەوتە شەڕەوە.
ماوەتەوە بڵین هێشتا ڕوون نەبووتەوە شێوەی مامەڵەکردنی سەرۆک ترامپ بۆ خۆپیشاندانەکان و پەتەی کۆڤید-19 تا چ ڕادەیەک کاریگەری لەسەرسەر لە نوێ هەڵبژاردنەوەی بە سەرۆک دەبێتەوە لە هەڵبژاردنەکانی سەرۆکایەتی کە بڕیارە بەر لە کۆتایی ئەم ساڵدا بەڕێوە بچێت. شارەدارێ باژارێ منیاپۆلیسێ جیکۆب فرەی ڕاستی نەڕازیبوونا خۆپیشاندەران هات پشتی کووی گوتبوو ئەو پشتیریە ji navbirina beşê polîsê bajêr nake. Xwepêşanderan bankir جیکۆب هەرەماڵ وان got ew ê vêyekê sala dahatû dema hilbijartinên şaredariyê bi bîr bînin. Roca yekşemê nihan ji 12 endamên şaredariya bajêr soz dabû ku beşê polîsê ku ji 800 endamî pêk tê ji nav bibin. Xwepêşanderekê bi dengekî bilind daxwaz ji şaredarê bajêr kir ku bersiva pirsa wan e tenê bi erê yan nabide û got gelo tu yê piştgiriya darayî ji ser beşê polîsê Minneapolisê rawestînî yan na. Keysa George Floyd ne tenê bandor daye ser civaka Amerîkî belê reaksiyonên berfireh ji seranserî welatên cîhanê derxistine pêş di nav de jî Herêma Kurdistana Iraqê. Li dor bandora vê keysê û dîroka nijadperestiyê li Amerîka hevkarê min Canî Dîlan li gel Diktor Kamiran Mentik mamostayê zanistên siyasî li zanîngeha Salaheddînê axivî. دکتۆر کامران خۆش هاتنەوە بەڕامەکانی بەشی کوردی و کورد کۆنەکشن لە گرێدانی ئەوەی کە لە ئەمریکا دەگوزارێ بە هەرێمی کوردستان گەرچە هەرێمی کوردستان هاوڵاتیانی هەموو یەک پێست و یەک ڕەنگن بەڵام هەمان جەورەمێنێتی دەکێشن بەڵکو بە شێوەیەکی تر تا چەند شیانی هەیە ئەم بارودۆخەی ئەمریکا و مردنی فلۆید کاریگەری هەبی لەسەر تاکی کورد. بەڵێ لە ڕاستیدا ڕووداوەکانی ئەمریکا کاریگەری لەسەر کۆی دنیا هەیە نەک بەتەنها لە هەرێمی کوردستان بێگومان هەرێمی کوردستانیش دەکەوێتە ژێر شەپۆلی ئەو کاریگەریە ناچونکە ئێمە دەزانین لە قۆناغێکدان کە ڕووداوەکان بە ئاسانی کار لەسەر یەکتر دروست دەکەن. هەرێمی کوردستانیش وەک ئاشکرایە تەنانەت دەسەڵاتدارانی سیاسی لە هەرێمی کوردستان خۆشیاندان بە واقعەکە دەنێن لە قەیرانێکی قوڵدا دەژی قەیرانی سیاسی قەیرانی ئابووری قەریانی دارایی و هەروەها قەیرانی دەتوانین بڵێن زیاکاریش ڕەنگ بێت زیاکاری لە هەرێمی کوردستان لەسەر بنەمای ڕەگەزپەرستی لەسەر ڕەنگ و یا لەسەر ئاین و یا لەسەر ئاینزایی کەمتر بێ بەڵام زیاکاریشتر لە هەرێمی کوردستاندا سەری هەڵداوە لەو ماوەی ڕابردوودا بەهۆی ئەو سیاستە ناتە دروستی کە پیادەکراوە ئەویش زیاکاری لەسەر بنەمای حیزبەکان ئەو کەسانی کە لە حیزبەکان و لە ڕێزی پێشەوەی حیزبەکانن وەکو هاوڵاتی پلە یەک تەماشا دەکرێن و هەموو کایەکانی کۆمەلگەی کوردیان لەبەردەم کراوەتەوە بەڵام خەڵکی تر ئەوانەی بەتایبەتی کە لە دوور لە حیزبەکان هەموو دەرگاکانیان لەسەردا داخرا و زۆربەی دەرگاکانی لەسەر داخرا و وەکو هاوڵاتی پلە 2 پلە 3 مامەڵەیان دەگەڵ بکرێت دیارە ئەو زیاکارە لە 2000دا دەبێتە هۆی هێنانەری نەعەدالەتێکی کۆمەڵایەتی مەترسیدار کە ئێستا لە هەرێمی کوردستان لە ئارادایە دیارە یەکێک لە بنەماکانی هەموو ڕاپەڕینێک و هەموو شۆڕشێک نەعەدالەتی کۆمەڵایەتیە. دکتۆر ڕۆک و بینیمان بەهاری عەرەبی ترسخزە دڵی ڕژیمە ستەمگەرەکانی ناوچەکەوە لە خەو ڕایان چاڵەکان تا چەند شیانی هەیە ئەم ڕووداوەی فلۆید کاربەدەستانی هەرێم پارتە دەسەڵاتدارەکان لە خەو ڕاشەڵەکەنیە و ئاگاداریان کاتەوە کە هەموو شتێک سنووری هەیە و ئەم ترس و تۆخاندنە هەتانیە. بەڵێ بێکمان ئەو ڕووداوانە کاریگەری لەسەر هەموو دەسەڵاتداری ستەمکاری ناوچەکە هەیە دەسەڵاتدارانی کوردیش بەو شێوەیە بەڵام وەکو ئاماژەم پێ کرد فرۆید دەڵێ مرۆڤ دان بە مردن نانێ وەکو مردنی خۆی تەنها مردن وەکو مردنی خەڵکانی تر دەبینێ بۆیە لەسەر ئەو بنەمایە دەسەڵاتدارانی سیاسی لە هەرێم و لە ناوچەکەش خۆیان بەو شێوەیەکەوە هەمیشە لەو ڕوایدانکەوە ئەو دۆخە ئەوان ناگرێتەوە ئەوان لە دەرەوەی هاوچێشەکان دەبێنێنەوە تا ئەو کاتەی ئەو چرکە ساتەی کە تەقینەوەکان ڕوودادن و ئەوان دەخرێنە بەردەم سزای گەل و دادگایی دەکرێن لەبەرەوە شتێکی ئاسایی من پێم وانێ هیچ دەسەڵاتدارێک بگاتە ئەو هەستەی کەوا کۆتاییەکەی هاتوو تا ئەو کاتەی کۆتاییەکەی بەسای خۆی دەبینی. دکتۆر زۆری لە شارەزایان لە نیوانیان کەسایەتی وەکو مەلا بەختیار کە خۆی ساڵەها بەشێک لەو سیستەمە بووە هۆشداری لە ڕۆداوێکی نەخوازرا دەدەن ئیمەزانین بۆ هەر ئاگرێکی گەورە پێوەستی بە چرخەیەکی بچووکە ئایا بارودۆخی هەرێمی کوردستان گەشتۆتەوە ئاستەوەکو کەسانی باسی دەکەن کە کوڵاوە و لە هەر کاتێکدا وەکو گڕکانێک بتەقێتەوە؟ بەڵێ بەبێ گومان من لە نووسینێک لە چەند ساڵێک نزیکەی 3 ساڵ لەمەوبەر وتارێکم نووسی لە چاوەڕوانی کاتژمێر 0دا کە من پێم وابوو لەو کاتە ڕاپێویست
چاوەڕوانی ئەوە بووین کە دۆخی سیاسی لە هەرێمی کوردستان بتەقێتەوە ئەوەی دۆخی سیاسی لە هەرێمی کوردستان دوا خستوە وای کردو تاوەکو ئێستا نەتەقێتەوە ئەوەیە کە تاوەکو ئێستا ئەلتەرناتیڤێکی ڕوون نەخراوەتە ڕوو ئەو هێزانە دوای ڕووخانەکان کەس نازانێت دوای ئەوەی کەوا گۆڕانکاری ڕووداتن ئەو هێزانە دێن چێن لەبەرەوە ئەوە زۆرە مەترسێکی لای خەڵکی کوردستان دروستکرەوە بە تایبەتیش ئەزمونێک هەیە لەو بارەیەوە کە دوای ڕووخانی سەدام حوسێن ئەوانەی هاتن نەیانتوانی ببنە جێگرەوەیەکی باش بۆیە ئەو ترسە وای خستوە دۆخەکە تۆزێک دوا بکەوێت ئەژینا من پێم وایە هەموو ئەو فاکتەرانەی کە پێویستە بۆ تەقینەوە لە کۆمەلگەی کوردی ئێستا ئامادەیە لەبەرەوە دەبێت چاوەڕوانی گۆڕانکاری بکەین ئەو گۆڕانکاریانەش من پێم وایە ڕنگ بێتن لە ئەنجامی ئەو دۆخە قەیراناوی خۆی لە خۆیدا هێزی نوێ سەر هەڵداتن و هەر کاتێک ئەو هێزانە توانیان بە شێوەیەکی وا پێناسەی خۆیان بکەن کە خەڵکی کوردستان ڕازی بکەن کە ئایندەیەکی گەشتریان هەبێت من پێم وایە تەقینەوەکە بە زووترین کات ئەنجام بدرێت. دکتۆر کامێرامانتێک مامۆستای زانستە ڕۆمیاریەکان لە زانکۆی ساڵاحەدین زۆر سپاس. تومارین بەڵاوبوونا ڤیرۆسا کۆرۆنا و هەژمارە کەیسین وێ لە هەرێما کوردستانە عێراقێ بە ئەوەکی ڕۆژانە بلند بنە و نەخۆشخانەیەن هەر چار پارێزگەهێن هەرێمێ ڕاستی کێمبوونا جهێن بە حەواندنە نەخۆشان دبنە. پامنێرێ مە لە سلێمانیە بهتر زانیاری هەنە. لە نیوەڕۆ حاڵێکم هەیە ناتوانم ڕاکشم. بەڕاست ئەزار زۆرە؟ زۆر. توشبووانی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستاندا تا دێت ڕوویان لە جیادبوونە. لەگەڵ چوونە ناو نەخۆشخانەکاندا دەنگی کۆکە و سەر و سیمای هیلاک و تەنگە نەفەسی نەخۆشەکان بە ئاشکرا دەبینیت. ئێوە خۆتان چەندێکە لێرە؟ من سێ شەوە لێرەم. ئەی بەهۆی چیەوە توش بوون؟ وەڵاهی نازانم من لە پێنجوێن توش بووم. هەر خۆتان نیشانەکانتان تیا دەرکەوت و فەحسان کرد؟ من خۆم نیشانەکانم تیا دەرکەوت و لە پێنجوێن پان فەحس کردم یەکەم فەحسم پۆزیتیڤ بوو. ئیتر لە خەستەخانەی ئێوە حالەی ئێریان کردووم. ئازارێکی زۆر قورسە. داوا لە خەڵکەکەم خۆی بپارێزێ. ماسک ببەسێ. تەنگە نەفەسێکی زۆرە زۆر. زۆر نەخۆش کەوتوم بەس نەخۆشی وام ئیشا بەچاوم نەدیوە. لە ئێستادا لە هەرێمی کوردستاندا زیاد لە 750 نەخۆشی کۆرۆنا لە نەخۆشخانەکاندان و نزیکەی 30 کەسیش بە نەخۆشیەکە گیانیان لەدەستداوە. ئێمە حاڵەتەکانمان دەدۆزیەوە ئێمە لە دەرگای نەخۆشخانەکانمان دەدا بەڵام بەداخەوە ئێستا لە عفو لە دەرگای نەخۆشەکەمان دەدا بەڵام لە ئێستادا بەداخەوە نەخۆشیەکە لە دەرگای نەخۆشخانەکانمان دەدا و ئێمە لە سەرەتاشە وتومانە و بە ڕاشکاوی نەمان شاردێتەوە کە قودرەت و توانای تەندروستی ئێمە دیاری کراوە ئێمە ئەگەر بێت و ژماری توشبوان بەم خێراییە بڕوە بەڕاستی نایشارینەوە ڕەنگە نەتوانین خزمەت گوزاری تەندروستی پێشکەش بە هەموو توشبوویەکی کۆرۆنا بکەین و ئەمەش عیبەنیە لە سەرکەرتی تەندروستی لە وڵاتی زۆر پێشکەوتو کە لە ڕووی ئابووری و بێگومان کەرتی تەندروستیەوە لە پێشێمەن نایانتوانێت هەموو توشبوویەکی کۆرۆنا لە نەخۆشخانە داخڵکەن ڕەنگە لە هەندێک وڵاتە بوو بێگەشت بێتەوەی کە ئەو کەسانی کە زۆر پێویستن اینجا لە نەخۆشخانەکان داخڵ بکرێ بەڵام تا ئەم ساتەی من قسەی تێدا دەکەم هەر حاڵەتێک کە هەڵگرە و پشکنینەکەی پۆزەتیڤە ئێمە ڕاستەوە خۆوەری دەگرین. توشبووەکانی ئەم جارە نیشانەکانی قورسر هەڵگرتووە بەداخەوە ڕێژەی ئەم جارە گەنجیشی تایە زەجاری پێشوو توشبووەکان بەعام لە ئەوانەی کە کەیسەکان کە عیلاج شتیان زۆر پێویست بوو لە سەروی تەمەنی 6 ساڵی ئەمانەوە بوو ئێستا کەوتۆتە خوارد تەمەنی 50 ئەمانە ئیتر نیشانەکانی تایە تەنگە نەفەسی و کۆکەوە ئەمانە. لە کاتێکدا بەهۆی باری داراییەوە کەرەنتین کۆتایی پێهێنرا ڤایرۆسەکە لە ناو کوچە و کۆڵانەکانی هەرێمی کوردستاندا بڵاو بووەتەوە و پزیشکەکان باز لەوە دەکەن تاکە ئومێدی تێپەڕاندنی ئەم دۆخە بە تاکپارێزی هەوڵاتیان دەبێت. لەگەڵ هەڵکشانی ژماری توشبوواندا جێگەی بەتەڵ بۆ نەخۆشەکانی کۆرۆنا لە نەخۆشخانەکانی هەرێمی کوردستاندا بەرەو کەمبوونەوە دەچن. لایەنە پەیوەندیدارەکان هەر لە سەرەتاوە ئەویان ڕاگەیاندەبوو کە توانای ئەوان سنووردارە و گەر ژماری توشبووان بەم خێراییە زیاد بکات ئەوان چی توانای پێشکەشکردنی خزمەتگوزاریان نابێت بۆ هەموو توشبووەکان. ڕێباز مەجید دەنگی ئەمریکا سلێمانی. ئۆپەراسیۆنا هێزن سووریا دەموقرات هەسەدێ بە پشتگیریە کۆالسیۆنە نەڤنەتەوی لە دژی بەرمایên داعشێ لە پارێزگەهên حەسەکێ و دێرەزۆرێ بەردەوامە و لەسەر سێ ئەنیان پێش دکەوە. ئارمانجا vê ئۆپەراسیۆنە داوی پاقشکردنا وان هەرێمان ji şaneyên razeyên daعشê ye. Pemnêrê me li Qamişlo agahiyên bêhtir hene. Hêzên Sûriya Dîmokratîk Hesede bi piştîvanî bi hevpeymana navdewletî li ser sînorê parêzgehên Dêra Zorê û Hesekê operasyoneke li dijî Daişê dest pê kir. Ev odaya operasyona tunekirina terorê ye.
گو فرمانداری گشتی یه حسده جنرال مظلوم عبده فرمانداریاوی دکه اپراسیون جشه عنیان پیش ودیچه یا یکی جباجاروک دشی شایل باشوری روجلاتی باجار حسکه و محور دوامین جباجاروک بسیرا یگری دای دیرا زوره و یه سیمین لقراغا چم فراته دارمانجا اپراسیون دبجاهی حسکه حتی باکوری روجلاتی دیرا زوره جشانه رازایین داعشه وره پاقش کرن شروان حسد روجا چاران ده 120 کیلومتر فرهیا 7 کیلومتری پیش و چویه پشتی 4 روزان جه اپراسیونه 66 چکدارین داعشی هاتنه گرتن دناوان ده کسین گو بگومانن گو تکلیا وان بداعشی هنه يعني پر آگاهی سروان هنه انو دوی منطقه دا داعش هری زیده تونل کولاندنه لعرازیان لدران تونل کولاندنه تشتی خوی حاجتی خواه تشتی خواه تیدا وشارتنه پرچنه هنه مدنی آگاهی دای منه ما دست دانی سره ما گرتیه یعنی و ذاتن هیرو سرونه ما پرسوند کنه حتی پیش روزای دریج بکه ممکن گور آگاهان گور اون ممکن پرسوند دریج بکه حیا 10 روزاجی بلی ناکه فرمانداری گشتی یا هیزن سوریه دموکراتیک را گهاند گوش بر ولاهی اولهی جبر فیروسا کرونا چه ببو داعش چندین ایریش لدیجی هیزن وانو خلکن سیویل انجام دانه لو ماجی لدیجی ویری خستنه اپراسیونک دست پیکرنه لگوری حسدی گو اپراسیون به هماهنگی نافبر ارتش عراقی و حسدی تی پیشوچویین او به پشتیوانی جه هف پیمانیا ناف دولتی یا شری لدیجی داعشی گو یکج ارمان جویجی اوگو ریگرتن البر داعشی و اولهیا سینوری هفبج نافبر سوری و عراقی ده دو اپراسیون ده 6000 شروان حسدی هزن تایبت و شروان یپجی بجداری اپراسیون بونه هزن هف پیمانیا ناف دولتی جی لسر عرده و همجی عزمان پشتیوانی ددن اپراسیون حسدی هزن سوریا دموکراتیک به پشتیوانیش کوالسیون ناف دولتی دست به اپراسیونک پاقش کرن و لگرینا شانه رضای داعش لوی هرما نافچا روجلاتی دی رازوره دما داویده بتایبتی دما درباسبوی ده داعش گلک ایریش بکانین و د انجام اپراسیون تایبت ده هنک میرن داعش یم پای بلند هاتنه گرتن لگوری فرماندارین حسدی گو داعش تکتیک خوین ایریش و پاراستنه گوهرتنه بتایبتی لبجاهی دیرا زوری کانالین بن عرض بکارتینن گروپن و به هجماره که هندک تفدیگرن هر وسا لسر سیستماوی یار خستینیجی گوهرتن چیبویه گو چکدارین و هفدو ناس ناکن لگوری هزن اولکارین حسدی گو بویه که داعش دوجهارتن و ایریش ده اکتیوه حسدی جیج آلیه خواه تکتیکن شر لهمبری داعش گوهرینه گوب ارمانجا پوچکرناوی و شر لدیجی داعش بتیمن هزن تایبت ین حسدی تکرن وکوی هزا کوماندوسی گو نها دو اپراسیونی ده پراکتیوه زانا عمر دنگ امریکا جبجاهی دیرا زوری درخستنا دو پارلمنترین پارتیا دموکراتیکا گلان هدف ج پارلمانا ترکیه و پشترا گرتنا وان بودجه نرازیبونا هدف و وان داخویانین شرمزار کرنه درخستن لدور و مجاره هفکاری من دخیل شمو به شاردار باطمان محمد دمیر را آخوی و دمیر بحثا برسفدانا پارتیاوی هدف دوی درباره دکر پارتیا مجی که و دست مشه بکه یک جه و جه حکاری جه چولمرگه و گروبک دست بکه یک جه هفسرو که می هدف ابتوایی برز مدحت سنجار و جه حکاری دست بکه و برز پروین بولدانجی که وش ادرنا و دست بکه و مش ببرب آنکره و بمشه بله دروش می وی مشه وی چی با؟ دروش ما وی مشه پیکانینا عدالته یا پیکانینا عدالته گل همبری عدالته قانونی هی زاکون هی ترکیه گل جبونی همه کسی گو در باسبوی به نه گو همبری کردا وقتی گو کرد بن گو زاگونا خو بن پی بکن و لهمبری پیوان ناونتوی ایرو زاگونا بن گهی یا ترکیه دبیجه کی پیوان ناونتوی گو ترکی قبول کرنا لسر پیوان سر زاکون ترکی نه لمخابن ایرو ترکی ونا که پیک نای زاگونا و یا بنگهین یا جمارا دهمی جی که دبی هم ولاتی ترکی تمامی وانا که دبی قاش وکه هفدونه لمخابن وقتی گو میجار دبی میجارا کرده وقتی گو دبی کرد جبونی کرده در باس نابه yani زاگون دجمناتی براستی جی که دجمناتی پیک دینه اوروبا تفكر هيا جبوكو بابتي كو دناف تركيا دا دبن بي بحسين وام دبيني جي كاتيوري بتاعي بد جي كوميسيونا مافي مروفان لدي جي
وان کارن ترکیه li dijî Kurdan eger AK Parti û hikûmet guhê xwe nedewane çima Yekîtiya Ewropî karekî nake ji bo rawestandina wan ji ber got naxwazin goya ew bikin wê nake bixine Yekîtiya Ewropa dixwazin got Tirkî ji pîvanê navnetewî dûr bibe dixwazin got Tirkî ji pîvanê Yekîtiya Ewropa dûr bibe ji bonî ku sibehî bêjne de vê mixabin te daxwazê me pîvanê me got me dixwestin el ser weke pîvanê mafê mirovay navnetewî got lazim e hûn bi pêk bênin bi rastî helwestek heye got aslında ew najî dixwazin kî got Tirkî di vî warî de got li gora wa pîvana tevger nebe û destê wa qewet bibe nekeve Yekîtiya Ewropa. Hîviya we çi ye? Yani hûn hîvî dikin di helbijartinek dî de a parleman tişt bên guhartin yan hûn li benda çi ne ji bo ku bibînin taybet jî siyasetên AK Parti li dijî Kurdan bên guhartin. Yani hala niha ya go ez ê bêjim kî li gora rewşa navnetewî got em dibînin îro Tirkî ketiye pêvajoyeke got aslında got çi qasîye here got ber bi zayîfiyê here taybetî jî ê eborî de rewşa Tirkiye aboriyê zêde zêde bûye ketiye xeterê de yek ya dî jî kê partiyê got îro ji AKP veqetane îro du partî jê veqetane îro ji wextê got em mejinê de rêjeya li gora anketê gotêne çêkirin berî niha AKP di sedî 45 de bû îro hatiye dora sedî 3 hatiye wê astê tabii weke partiya HDP em bêhtir pîvanê demokrasiyê got em karibin ez ê bê müttefîka em xwe re çê bikin ji partiyê heyê li Tirkî nava tevger nava sîstemê de em karibin duwê ewî de li hemberî AKP em weke cephekê em çê bikin. Birêz Mehmed Demîr serokê şarewaniya Batmanê em gelkî spesial dikirin. Spas xweş û sabin nerebin. Komeleya waneya jîngehê çevder bi boneya roca cîhaniya jîngehê ku pêncê vê me hebû raportek belav kir û têda balkişan ser pîspûna keşûhaweya wanê û kêmbûna ava vexwarinê. Raportê her wiha behsa nepêkiriya desthilatdaran bi yasayên parastira jîngehê kir. Pemnerê me li Wanê raportek di vê derbarê de amade kiriye. Komeleya jîngeha Wanê çevder bi mebesta pêncê xizîrana roja jîngeha cîhanê raporek belav kir. Di raporê de hat diyarkirin ku behra Wanê û hewirdorê bajêr nayê parastin û her diçi qirêj dibe. Di raporê de sedemên qirêjbûna behra Wanê wekî bajarsaziya çewt, dagirtina beravên behrê, qirêjkirina çeman, neparizandina ava gemarî û ava qirêja nava malan û necehanîna qanûnên parastina jîngehê hat rêzkirin. Em bi vê sedemê çon cihê ku herî zêde behra Wanê tê qirêjkirin. Ev derdikeve berjêrê navenda bajêr ku rojê 54,600 metrekûb ava gemarî û ava qirêja nava malan dirêje behra Wanê. Ji ber ku ev ava pîs tinê 20 ji sedî tê parizandin wek di dîmenan de jî tê dîtin rengê behrê zer û pir qirêj bûye. Li doranê behra Wanê qasî 20 cemê robarê mezin herek ji navçeyekê herek ji bajêrekê lama ava lamê têtin kefte nava golê sebebê herî mezin yê golê û qirêjkirinê jî ev ye. Behra Wanê ji deryayê 1726 metra bilind e û bi bedewî û ciwaniya xwe ya xweşik dewlemendiyeke girîng a cîhanê û herêmê ye. Her wiha li ser vê bedewiyê pir stran û kilam hatine gotin. Jîngehparêz Aslan dibêje ku ev demeke li dijî vê dewlemendiyê kirînên wek dijminahî tê meşandin. Hemû miletê dinyayê golê twa jî hene, cemê twa jî hene, robarê twa jî hene ama bi hemîn ewla xezaya xwe bi şeklekê diparêzin. Her çi hikmet bîtin bajêrê me de, welatê me de dijminahiya xezayî roj bo rojê pêş da diçîtin. Her wiha li gor daneyên çevderê li Wanê 24, Bitlisê 19, Mûşê 14 û Culemêrgê 6 bi giştî 63 bendavên hilberîna ceyranê hatine çêkirin.
یکوت بیجن ام برپسیارت بو والاتنا کی یان والیه یان شارداره یان پارلمنترا اوانا روش بو روژه جهه کو خزایی بیتن بزانین تن ام ملتا پی سرفرازا لویره یان حسکت دانیتن یان جی ویره کو تحریب بکتن کاره که خباته که برید بتن. عارف اصلان دنگ امریکا وان ل ولات میانمار امریکی لگل هفجین خو و 2 سالن بازار نافچه یانگون دیگرن جبو کومکرنا برماین خوارنه او جرخستنه که نه حکومی بیانی فیربونه چاوا وان برمایان بکن کماوی جبو چاندنیه وان 2 سالان دا 500 تن برماین خوارنه کرن کماوی. ئەکرێ پیاوی زبڵ و خاشاک ببێت بە گەنجینەیەکی تر. ئیندا ئۆنگسۆ شارەزایەکی زۆری لە گەنجینەدا هەیە لە پایتەختی میانمار. ئەو فێری ئەوە بووە کە چۆن پاشەڕۆی خۆراک دەگۆڕێت بۆ پەیینی کیمیایی و بۆ ماوەی 2 ساڵە لە ناوچەیەکی بازاری سەوزەفرۆشی سروشتیدا پاژماوەی ئەو خۆراکانە کۆ دەکاتەوە لە حەوشە بچووکەکەی خۆیدا کاری لەسەر دەکات. سۆی دەڵێت هەندێک لە کارگەکان پاژماوەی پلاستیک بەکاردێننەوە بەڵام هیچیان پاشەڕۆی چتومەکە سروشتیەکان بەکار ناهێننەوە. ئەو باوەڕی وایە کارەکەی ئەو یەکەمین جۆرە لە میانمار. سڵاو من ناوم ئیندا ئانگسۆیە من داکۆکیکارێکی ژینگەیم کە هیواخوازم ئێمە بتوانین هەموو پاژماوە خۆراکیەکان بەکاربێنینەوە بۆ بەرهەمی پەیینی کیمیایی. هەروەها دەڵێت ئەوە زۆر قورسە بۆ من کە باسی ئەو بیرۆکەیە بکەم بە شێوەیەکی گشتی پاژماوەی خۆراک سەرچاوەیەکی سروشتیە بەڵام من گەشتبینم بە ئایندەی کارەکەم. سۆی دامەزراوەیەکی ناحکومی سروشتی هەیە کە ماگانە نزیکەی 700 دلار داهاتیەتی. ئەو باوەڕی وایە کە کارەکەی بەرەو فراوانبوون دەچێت چونکە هەندێک لە هوتێلەکان و قوتابخانەکان دەستیان بە کڕینی بەرهەمەکانی کردووە. کاتێک تۆ باسی بەکارهێنانەوەی پاشەڕۆ دەکەی زۆربەی خەڵک بیران بۆ پاژماوەی پلاستیک دەچێت بێ ئاگان لە پاژماوەی سروشتی لە هەمان کادا ئەم پاشەڕۆی سروشتیانە زیان بە ژینگەی دەوروبەرمان دەگەێنن. سۆی دەڵێت 500 تەنی لە پەیینی سروشتی بەرهەمهێناوە لەوەتای بۆ کاشی دامەزراندووە کە نزیکەی 200 تەن لە مانگێکدا بەرهەم دێنێت. لە ئێستادا ئەو ڕۆژانە 1 تەن لە پاشەڕۆی خۆراکی سروشتی لە بازاڕەکاندا کۆ دەکاتەوە بەڵام ئەو هیواخوازە لە ئایندەدا بۆ 2 تا 3 تەن زیاد بکات. ئەو تانکە پەینانەی لێرە تۆ دەیانبینی دەتوانن 15 تەن لە پاژماوەی خۆراک لەخۆ بگرن کە ڕۆژانە 1 تەن لەو پاژماوانە دەگۆڕن بۆ پەیینی کیمیایی. ئێمە دەتوانین مانگانە 20 تەن لە پەیینی کیمیایی بەرهەم بێنین. هەتا هاوسەرەکەشی ئایەثان لە سەرەتاوە دڵنیا نەبوو لە پیشەی هەڵگرتنەوەی پاشماوەی ئەم خۆراکانە. من وا بیرم دەکردەوە کە تەنها هەژارەکان پاشماوە و زبڵ کۆ دەکەنەوە بەڵام پاشان هەستم کرد ئەمە کارێکە بۆ پاکردنەوەی ژینگەی دەوروبەرم و دەراوسەکانم من شانازی بەم کارەوە دەکەم. لەڤەر کورد کۆنێکشنە ئیرۆ بەداویتێ تا جارەکەدن هەر شاد.